بۆ چاوەڕێی دووشەممە بکەین هەر ئەمڕۆ یەکشەممەیە باسی یاریەکانی دوێنێ خولەناوخۆیەکانی ئەوروپاکەین چونکەم ڕووداوی زۆر زۆری تیا بوو پرەمەر لیگ لالیگا کالچۆ بینەرمان بن برونۆ فرناندس برونۆ فرناندس چۆن زاتیێواکەی پەنارتی لێبی چۆن زاتیێواکەی دەستبەری بۆ تۆپەکە تۆ شاخێ لە پشتەوە وەستاوە کورەکە کە تۆ بەرگەی فشاری ئەستۆن ڤیلا ناگری لە کۆ بەرگەی فشاری ئەو شاخە ئەگری لە پشتەوە ئەوروپا شایەتن بۆی کاکە لای ئەو فشار و شت نییە ئیمیلیانۆ مارتینێز کێیە کاکە تۆپەکە و بایەتێ یاریگای جەماعەتی ئەولا یاریگاکانی ئەڵمانیا ئیتاالیا هەمووی شایەتن ئەزانی لە ڕووی فشار و زەخت و ئەمانەوە جیاوازی برۆنۆ فرناندێز و کریستیانە وەکو چی وایە وەکو وایە ئیلیەت کیپچۆگ یەها خاوەنی مەدالیای ئاڵتون و ڕاکردنی 42 کیلۆمەتر بەکەمتر لە دوو کاژمێری ماراسۆن بێنی بەراوردی کەی بە من بەڵای خۆ منیش خراپ نەبووم 27م بووم لە دوای ساڵ یعنی نازانم تۆ چۆن برونۆ فرناندێز کریستیانۆ لە ساحەیە دەسەیتە تۆ بوو پەنارتی لێیت ئەوە تا پەنارتیەکە لە دەستدا و بارودۆخی ڕاهێنەرەکە شت خستە ئەو ئۆپەری گێژاوە ئێستا سۆلشایر و برونۆ فرناندێز لێمان بوون بە پۆچێتینۆ و نەیمار تازە ئەمە تیپی تازەیەوە بێ لەگەڵ بارودۆخەکەیان ڕابین بەڵام سۆلشایر هیچ بارودۆخی باش نییە سۆلشایر هێشتا وەزعەکەی تەواڵ نییە لە بەیۆنگ بۆیش دۆڕا ئەوە بە ئەستۆن ڤیلا دۆڕا لە کارەباوکە پاشان سەیرەکەی ئا لە کارەباوکە بەوێست هەم دۆڕ سۆلشایر حەزەکە ئی و ئەڵێ خۆزگە هەرو تیپەی جارانم هە بۆیە کە بە مرتەدا یاریمەکەێست ئەم هەموو کریستیانۆ و سانچۆ و ڤارانیان بۆ هێناوە ئەکەکەی قورستر بووە یاری قورسی هەیە ڤیاریال هەیە مانچستەر نابێ وڵێ مانچستەر ئەبێ لە ڕووی هێرشبردنەوە زۆر باشتر بێ ئەبێ لەمە و دواش تۆپی پەنارتی برونۆ فرناندێز هی کریستیانۆ تۆ ناچی بەلایە ڕێکەوتین تا هەر سەبارەت بە ئیمیلیانۆ مارتینێز ئەگەر دیقەتان نابێت بە کریستیانۆی وت ئەی تۆ پەنارتەکە لێیە خۆی سوور کرد بووە ئەمە سەیرتە کرد لە میدیای دنیا دەنگی زۆری یاوەتەوە خەڵکێک ئەڵێن ئەرجنتین پێویستی بەم ڕوحیەتەیە ئەرجنتین پێویستی بەمەیە کاکە ئەوە تا لە کوپە ئەمریکاش هەر ئەم بوو سەری یاری میناتێگە ئەرجنتین مەسی پێویستی بەم هاوڕێیانەیە پێویستی ئەو گۆڵچیانی تر نییە کاپایەڕۆ بوو لە کاسی ئامی 2018 غەڵەتی کرد چیتر مەسی بە تەنیا لەگەڵ ئەرجنتینا نییە کاکە ئەوە تا هەفتەی پێشوو ئەندری هێرێنا وتی مەسی چاوی لەسەر کاسی عالەمە سەیرەکەی دیپۆل لە ناوەڕاست دیماریا لاوتارۆ لە ئینتەر میلان گۆڵێکی زۆر زۆر جوانی کرد جەماعەتی ئەرجنتین هەنگاو بە هەنگاو تاک بە تاک بە گشتی مێسی لە پێشیان و ئەرجنتینەکەتان زۆر بە قوتە بێ هەر ئەمە وای لێ کردم کە زۆر لام سەیر بوو هەفتەی پێشوو کۆمپانیای مۆنلاین پێیان وتم وتیان بلیتی ئەرجنتین لە جامی جیهانی پێشوەختە بەرەو کۆتایی ڕوایاری یەکەم و دووەم نەماوە یاری سێیەم زۆر کەمیەوە یعنی کەبیرم لێ کردەوە وتم لە عالەما داوایەکی زۆر لەسەر ئەرجنتینێ باوەڕ هەیە یاریزان گۆڵچی ڕاهێنەر سکالۆنی باسیەکە سەیرم کرد تەمان بۆ ئەوانەی کە نازانن بلیتی پێشوەختە چێت تا ئێستا لە عێراقا نەبوو کۆمپانیای مونلاین لەگەڵ فیفایە وەکیلی بریکاری فەرمی فیفایە بلیتی پێشوەختەی جامی جیهانی ئەفرۆشن واتە پێش ئەوەی هەڵبژاردەکە تەمان هەڵبژاردەگەورەکان ئەگەنە جامی جیهانی بەڕازی لە ئیتاالیا ئەڵمانیا ئەرجنتینە زۆربەی زۆران نەگەیشت پارەکە وەرەگریتەوە بەس تۆ بە گرنگی بلیتێک ئەکڕی ئەگەر برادرێک لە مژانای پێی وتم وتی بلیتی کاسی عالەمم کڕیوە رووسیا یاری ئەرجنتین ئینگلتەرا وتی یاری ئینگلتەرام کڕی بە 250 بەڵام بۆی دەرچووە چۆن بۆی دەرچێ 100,000 کەس تەقلیمی بلیتەکەکە تۆ هەولی ئەچیتە ریزەوە لەو 100,000 کەسە بۆم 90,000 بلیت هەیە ئەوە بە 250 دلار کرێتی ئەمەی فیفا بە 950ە لە سایتی فیفایە من چوومە سایتی فیفاوە سەیرم کرد کۆمپانیای مولای ناتوانێت یەک دیناری زیاتری بخانە سەر سایتی فیفایە ئەوان بۆ لەبەرەوەی کە تۆ بە گەرنتی بلیتەکە ئەکڕیت ئەمە خاڵی یەکەم خاڵی دووەمەوەیە کە لە کورسیەکی باش بە ئیسراحەت دانیشی خاڵی سێمەوەیە
که تو نرخواردنی پیش یاری و کاتی یاری دو یاری تیایا خالی چوارم بوله درگایشی جاو اچی تا جورو یعنی توزه به شخصیت و به طایبتی اچی با کاسی عالم میسی و ابزام ایهنه برازیل ایهنه قطر نزیکا لبروا سیرم کرهیلو و ارجنتین ورده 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 درسته بخوا کاسی عالم چیه حود یاریه لبروا وره ارجنتین لپیش همو منتخبه کانو بینیم لهندران یا دیاره بپی بلیزه کان دیاره لو دیار هات کسی که زنیاری زیادی رو توانه پیوندی به کمپانی مونلاین او بکا این پسو سایتی فیفا اوان به فرمی بریکاری فرمی فیفا هیچ مجالش املاولای تانیه چلسی لیاریگای خویا بخراپی به منسیتی دو رایان راستر برین گواردیولا کلیلی توخیلی کرده و ایتر لموضوع طبعا گواردیولا کاتیه به تال راین را تیگا بس کلی تیگا رک لروی تاکتیکی او ضرب خازی بو سیری کرد تواو توماس توخیل لبردمی گواردیولا هیچی پیدا کرد راست انجام که یک بس فر بو توپی بو به حال برقاتی ایزانه که چو بولکو برقاتی جورجینو که گابر جیسوس کردی بلام لروی تاکتیکی او توخیل حاط بو ناو یاری که چلو پینز دقیقه یکم پنجا دقیقه یکم تسلیم بو بس وستا بو بس سه پینز دو بتمان ابو هیچ که ایوز هرشی پیچوانه بره جورجینو که باشترین یاریزان لوی توب لدفاع بینت درو چاریان ابو اوف شار برزو او یاری او هولی که من سیتی ای یا براستی تواو تواو جید از خوشی بو گواردیولا تواو یاریگای بدریجی و بپانی کنترول کرده بو هموش تی خوی بو تو خیل دو یاری که اعترافی کرد و تی ام شکسته لسر من حساب کن هیچ کشنی لسر حساب نکن اونده ایشی باشه کرده لماوی ام چند مانگی لمانگی یک او که هاتوی با چلسی هیچ مشکل نیه و کوانی سولشایر نیه هزار غلطی کردو لی خوش بوین بلا هیچ کشه نیه گرنگوی یارکانی ده هاتو نه چی تو با سه پینج دو وقتی خوشی که کنتی با سه چوار سه چلسی گیان ده لوتکو پریمر لیگی بر سالی دو اوه حل خوی و سه چوار سه کرد با سه پینج دو پیدروی لبرد با هشت یاری زندیفا یکر بس هزار دو دیگو گستا لپیشو بون چلسی زور بیتان بو استش چلسی پیوستی راستا بی بانه چه لپیشو نقصانی زور زور ها بو پولاسی چی نقصان بو حکیم زیاد چی نقصان بو هاورسی هنه اینا و میسن ماوند لهموی گرنگتر بو یه پیکانیه بو لبره و چلسی نقصانی زور بو رهنرکی حالی تکتیکی کرد دستخوشی بو گواردیولا تواو هموش تیکی کرد تیپکی لو پر دی باشی هبون کانسینو والکر دیاز هر همویان کمترین حالیان کردو من سیتی حتی و ناو که برکی پریمر لیگ لدریش او نبو هر زور بخیرائیش لیورپول لگل برنفورد سه بسه یک سام بو همو دنیا سرسام با برنفورد که او تیپی همو حوالی که خواهیم پشکش کردن کلوب دو یارکه و تی شایسته او خاله بون بلا هم لیورپول نه اوه بلین لیورپول که او ساله که پریمر لیگی بردو لو پر از برزی آیا نه اوه بلین لیورپول که ورزی را بردو زور خرابه لبین که آیتی لبین که آیتی یاری های باشه یاری های خرابه بلا هم نتوانن وکو او سالانی تر باش بن هم لپیش او کشانه هم لوی توپکان زوری از اثر برگری کشانه وانده کشل دو این دقیقه کانه گلش که محقق جرائه و وانده که مزاین لروی تاکی خوی و چند باشه بلا هم بگشتی تیپکا چشه هل یاده گرنگکان روش شمه ده لخول ایتالی انتر دو اتلانتا دو لدوائین پینجیاری نیوان گاسپرینی و سیمیونی ده ام دو راهنه را سیده که 25 گل تو مارک کرده بردام یارکان یعن به هز و کراوه و هرشبری و زور زور خوشه دو نشه رو ابو پیش یارکش پیموتون دو نشه رو ابو یارکه لو پر از برزی ابو دلخوشی بو اوی که یارکه بینی زور زور به هز بو او فشار برزی که اطلان تایی کرد ده قچاره چی یکم انتر تبینی او واو اتواو یارکه برده و سیده کرد دو او اطلان تا لپرکه دو گولی تو مارک انتر حتا و پیش و کتایی یارکه فلیمی زور تیا بو اتلان انتر پنارتی بو دروز بو وار بودی پنارتی دی مارکو پنارتی که فوتان نزنم بو جکو یان الکسی سانچز کسی چکلی نیا دی مارکو زور زور باشه لدانی توپی وستاوا بلا میتوی پنارتی که فوتان لولاوا اتلان تا گولی کروت من انتر دور را تاوا سیر من که گولا که توپا که چوب بود دره و بو یه هندان لویج هنا بوی دره و لبره و دو بدو هر دو لاشایسته او بون انتر هلی گولی زیادری بو دروز بو لدستی یا اتلانتا شوتی زیادتر بو بلام انتر هلکانی انتر گورتر بو هر دو تیپ زور باشن اتلانتا او یاریه باشه خویه که انتر اتوانین بلین ام یاریه یک دو حالی تاکیه نبو بلام بگشتی و بل روی تاکیه هم پیموه متعه یکی زور لطیپکی سیمیونی های او که هندرانی انتلانین
پازا اینتر گرای و سردمی کنتی ایو حزم ل پازا اینتر نیا حزن نکم تنانت گورانیگش ل صحکای لی نادر ایو حزم ل منی بلی اینتر شد و کش پازا یعنی شد الله ایو حزم لواه با گارانتی بی به میک بهیج نگو کش شتان سه با چهار دو بسه باز ل موضوع پازا اینتر گرای و ریال مادرید لگل ویاریال به بیگول یکسان بود. ویاریال ملیکی یاری یکسانه کنه. جیمی یکم یک ملیکی تعادلاته. جیمی یکم ریال مادرید زور زور نالاندی بر از ویاریال. این لام ورزه تو هم لین یکم یاری که ریال مادرید زور زور نالاندی یاری جیمی یکمش انتری جوایی کرد. یعنی ویاریال کنترلی توپ بتری جایی صحکه. لسایر 66-65 توپی لابو. حالا من جیمی دوم بر دوام ریال مادرید اویه. سرتاوا که کنترل دسته ها دوای جیمی دوم امسلم ورزه هست مگه تو بکنه هنر تو کنترل کات و انتشاراتی جیمی دوم تیپ که هنر پیشوتر زختیان کرد ویاریال انتخاب نگر که ویاریال او عادتی هیه که برگری زورتون تکه بس با پنج دفاع و ناورست هموی برگریان کرد کلیل کان او بو توپ برزکان آلبیول نیش به هیچ شوی کریم توپی برز لیا لجیمی دوم انتشاراتی گرانکاری کرد گرانکاری کنی سعی تکرد که با وینگا یک شغل شده باشه که نیکام وینگا اوه برداوم پاس او را اکات پیشو برداوم مچه تپیشو بالام پاسی آسانی زود لذت داره دو پاسی آسانی لذت داره او تو زک خریب و به مرتده گلند لب کرد هزار تحت نه هیچی نکرد ها اوه که تو بوره گری تو ایت او همون کسی که تو آن بکه او کودیوار تو بکه آنها یکی کرد ایا او یک گیاری زنی نبرد یک گیاری زنی تنها پران اوه که ایکر صورت تکرد له هیچ او شد که وینیسیوس بله لام لعو خوی پیا کرد حالا اکان بالام گرینگویش اکان مدری چون کاملا حالی اکاسی میره لجیم یک کم اتوب بلای زور اری هشت اکاسی میره راسته که من نبینی و تو والوردی تعریفای راست بو کدوم والوردی که متعریفای راست تعریفای راست راستی خراب دست که او وسطش کی باش لکی سدی لبرو ریال مدرید نقصانی تعریفای آهی تو آنی نوابلی ل یاری دهاتی لگل شریفه ریال مدرید رو بونی شریفه به تو شریف لخولی مولدوی ازم شش حاو گولی کلم هفته آگام یابو لبرو آسانی ریال مدرید و ریابه لگل شریف شتی نهی بدستو اما ویدیو یاری کانی روشی شمه بو سپاس که بیندر من بون یک شمه طبعا امرو یک شمه یکم ویدیو تان پیش کشکم روشی دو شمه چاوری ویدیو یاری کانی یک شمه بن او تن باز زور دور نکه به تو